هر امرو هێزەکانی سواتی سربە بەڕێبراتی پۆلیسی کەرکووک لەگەڵکی عسکەری شاری کەرکووک تیرۆریستێکیان کوشت و یەکێکی دیکان ناچار بە خۆ تەقاندنەوە کرد کە لە نێو هەیکلێکدا خۆی حەشاردا بوو. هەر ئەو هێزە بەهاوکاری هێزەکانی پێشمەرگە و ئاسایش و پۆلیس لە گەڕەکی نیدا سێ تیرۆریستیان گەمارۆدا و دواتر هێرشیان کردە سەریان و تیرۆریستەکان بە ناچاری خۆیان تەقاندەوە. گەڕەکی نیدا ئیشاری کەرکووکە دیارە بە پێ زانیارانەی کە دەستیانمە کەوتووە دووتوری رووسخوان خزانەوە نێو خانوویەکەوە لە ساشدا هێز ئەمنیەکان هێز ڕشەکەی مەڵبند و هێزی پۆلیسی سوات سەرقاڵی ڕوبەڕووبوونەوە لەگەڵ ئەو تێرۆریستانەوە بە پێ زانیارانەی کە دەستیانمە کەوتووە یەک لەو تێرۆریستانە کوژراوە چاوەڕێی ئەوە کە دووە زدانش کۆنترۆل بکرێتەوە. ئێستا لەلایەن هێزەکانی پۆلیسی سوات و هێزە ڕەشەکەی مەڵبەندەوە کۆنترۆل کراوە ئەو دوو تێرۆریستی کات لێرەیا بوونا توانیانە هەردووچان بکوژن و ئێستا دۆخی ئەنگارەکە بە تەواوەتی کۆنترۆل کراوەتەوە. محەممەد ئەگەر لەگەڵ مابیت بۆی بچینە ژوورەوە بۆ شوێنی ڕووداوەکە. پێش حینیدا لە حینەسر عینەن دوو چەکدار تریان مابوو عینەن تەقەیانەکرد لە هاوڵاتیان و لە خەڵکەی ئەو ناو لە هێزامنیەکان تر توانیمان لە ماوەی پێنج دەقەیە شەڕی ژوور بە ژوورمانەکرد لەگەڵیانە قلێکیانمان کوشت و دووەم نەفەریان خۆی تەقانە جەماعتمانە یەک بریندارێکمانە بوو ئەومان تەواو کرد ئیسنجا نیدامان بۆ کرا لە بەڕێز قای شورتەوە کاک عەمید خەتاب کە لە حینیدا دوو نەفەر تریش هەیە هێزامنیەکان عینەن تەوقیان کردبوو هاتین لە ماوەی دوو دەقەیە عینەن پلێکیان خۆی تەقانەوە لە زەختی تەقەکانی هێزەکەمان دوایەوە هێزەکە کە چوونە ژوورە قلێ تریش خۆی تەقانەوە یەک بریناری تیرمانشەیە بۆ ئیسە دوو کەس لێرە بوون و فەرمانی بەڕێز عەمید خەتاب عومەر فەرماندەی پۆلیسی کەرکووک هێزێکی سوات لەگەڵ پۆلیس و بەشەکان تریشە و هاتن چارەسەری ئێرەیان کرد ئەو دوو کەسیان یەکەمیان کوش دوێنیش خۆی تەقانەوە ئێرە چارەسەر کرا ئەم گەڕەکە ئەدەن کە پێڵەن نەحینیدا بامە شەوەیە دۆخکە ئارامە زانیاری چەندا بەێمە لە حینیدا دوو چەکداریدا ئەژ لە بینایەکان ئێمەش هێزەکان ئێمەوەک هێزە ڕەشەکە و هێزەکانی پشتیوانی دوو فەوجێکی سوادی پۆلیسی کەرکووک بە هاوبەشی هەموو چوینە سەران و لەوێ لێیان مادا و یەکێک لە بیناکەدا خۆی تەقان و یەکیان شمان کوژ لەوێ هەر لەوێ لە شوێنی ڕووداوەکە تێرۆریستان وا دیارە ئەم خانوویان کردوێتە حەشارگە بۆ خۆیان بەڵام هێزە ئەمنیەکان توانیانە کۆنترۆڵی ئەم ناوچێ بکەن لە ئێستادا دۆخی ئەم گەڕەکە بە تەواوەتی کۆنترۆڵ کراوەتەوە. ئەو لە بەیانی دوو قەڵبوون ئەوە دووەمە